چ یاریەکی منداڵی تا ئێستا لە خەیاڵ ماوە؟ تا ئێستا هەستەکەی ئەو یاریە منداڵیە لەگەڵتا ئاژی یان هەڵت گرتبێ یان. لەگەڵما ناژی بەڵام هەندێک یاری هەیە ئاری بەڵام یادەوەری و بیرەوەری زۆر خۆشم لەگەڵیا هەیە بۆ نمونە ماڵە باجێنە کە چوومە بەر دەرگا لەگەڵ هاوڕێکانما ماڵە باجێنەمانە کرد ئیتر زۆر کات لەو یاریانی کامان کرد تر کە تەمەنمان بەرە بەرە تۆزە گەورە بوو یاریەکانیش تۆزێ زەخمترە بوو حەزمان بەوە کرد خۆمان خواردنێک دروست کەین و دە پیرۆزبای ئەم ڕۆژەت لێ کەم ئەمڕۆ ڕۆژی جیهانی یاریکردنی مناڵان. زۆر سوپاس یاعی من مناڵم قەیچێکە وەڵا ئاری. هەموومان لە ناخماندا مناڵێک هەیە. وایە. لە هەموومان ئەو منداڵەی ناخمان تا ئێستاش ڕەنگە وڕک بگرێ بۆ هەندێک یاری کە. ئەی تۆ حەزت لە چ یاریەک بوو؟ باوەڕکە من لە مناڵیا زۆربەی یاریەکان خۆم دروستم کردووە بە تەل. سیفۆنی پێڵەن سەری ساردی و کۆلا و ئامانە. سیفۆنی پێڵە نانیە نازم سیفۆنی سیفۆنی تەوالێتیش هەیە و ئەمەش هەیە بەس ئێمە سیفۆنیان پێوە لە گەرمیان. سەرە سۆدەشی پێڵەن وایە. سەرە سۆدەکان کۆمانە کردەوە دایکمانیش کە بەکرەکەی تەواوە کرد بەکرەیەکمان لێ سەند لەگەڵ لاسیکێکا سەرە سۆدەکانمان کونە کرد و تایەمان پێ دروستە کرد بە تەلی فافۆنیش سەیارەمان دروستە کرد ئەوانە لە خەیاڵما ماون یانی ئێستاش ئارەزووەکەم ئەو تەل و بابەتانەم لە بەردەستا بێ ئۆتۆمبێل دروست کەم. لە تۆش پیرۆز بێ مادە. لە تۆش پیرۆز بێ لە. هەموو مناڵان کە ئەمڕۆ ڕۆژی جیهانی یاری مناڵانە و کاریگەری ئەم یاریانە لەسەر تەندروستی مناڵ چییە و لەسەر دەروونی مناڵ چییە تا چەند یاریکردن هۆکارێکە بۆ ئەوەی کە یارمەتی گەشەی منداڵ بدات، یارمەتی بیرکردنەوەی مناڵ بدات، یارمەتی گۆڕینی ئاراستەی بیرکردنەوەی مناڵ بدات، ئەمانە و هەموو ئەم پرسیارانە ئاڕاستەی میوانەکەمان ئەکەین زۆر بەڕێز خاتوو شاونیە محەمەد کە بەڕێزیان. خاتوو شناویە. شنەویە. بەڵێ. شنەویە. ناوەکەش جوانە. خاتوو شنەویە بەخێر بێی. سڵاو لێ بێ. زۆر زۆر بەخێر بێی خاتوون گیان. سەرچاوم بەخێر هاتی. زۆر بەخێر بێی. فەرموو. زۆر سوپاس. زۆر بەخێر بێی. زۆر زۆر بەخێر. وەڵا ئەم ناوە تۆزێک تازەیە بۆ من. ئەمە مانای چییە؟ بەڵێ شناویە یانی ناوێکی زۆر کوردیە. زۆر کوردیە وانیە؟ زۆر جوانیشە ناوەکە بەس ماناکەی چیە؟ بە مانای شنەبات. خۆ پێو ناخۆش نیە گەر دایکێکی سە گوێی لێ بێت چەند ڕۆژێکی مابێ مناڵەکەی لە دایک بابا ناوی بنێ شنەویە. نا نا و ئەو شتە ڕووشیاوە یانی بەڵێ کاتی خۆی هەبووە کە کەسێک حەزی کردووە مناڵەکەی ناو بنێ شناویە ئەتیادی باشتریش. بۆ ناپێشی خۆشە بێ. زۆر باشە زۆر زۆر بەخێر بێی دووبارە خاتوو شناویە. ئەمڕۆ ڕۆژی جیهانی یاری کردنە باسێکی ئەومان بۆ بکە. یاریکردن بێگومان زۆرتر بۆ مناڵیە بۆ تەمەنێکی مناڵیە، ئەم یاریکردنە چ گرنگیەکی هەیە بۆ لایەنی دەروونی بە تایبەت مناڵ و هەروەها لایەنی پەروەردەییەکەشی؟ بەڵێ هەروەکو ئاشکرایە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی یاریکردنە و بەڕاستی هەر وشەکە خۆی ڤایبێکی زۆر خۆشت ئەیاتێ هەستەکەی کە مناڵ بوویتەتەوە هەستەکەی ئینێرجیەکی زیاترت هەیە و هەست بە ژیان ئەکەیت یانی یاریکردن ئێمە وەکو گەورەکانیش هەندێک جار حەزەکەین کە بگەڕێینەوە هەروەکو بەڕێزیشتان باستان کرد دایمەن بەشێکی مناڵی لە ئێمەیا ئەمێنێتەوە تەمەنمان هەرچەنێک بێ بۆیە یاری کردن. ئەوە لای تۆش وایە وانیە؟ لای هەموو کەس یاریەک هەر هەیە مابێتەوە لە مێشکتا تا ئێستا؟ بێگومان زۆر یاری هەیە وایە؟ هەر کاتی خۆی ئێمە یاریەکان زۆر دیاریکراو بوون هەر پەت پەتێن بوو خەت خەتێن بوو ماڵە باجێنەوە ئەم بابەتانەی تر. بووک و یانی وەکو کچەکان دڵمان بە بووک و بەم شتانە خۆش بوو بەڵام ئێستا لەبەرەوەی هیچ سنوورێک نەماوە بۆ پێشکەوتن و یاری زۆر جۆراوجۆر هەیە مناڵەکان هەستەکەم بەختەوەرترن وەک لەو کاتەی کە ئێمە ئەو شتە سادانەمان لەبەردەستا بوو بەڵام ئەو کاتیش بۆ ئێمە کاریگەری هەبووە لەسەرمان و ئێستا کاریگەریەکە زۆر زیاتر بووە چونکە وەسائیلەکان زیاتر بوون. باشە خاتوو شنەویە ئێستا باست کرد ئەڵێی ئۆفەرەکان زۆر زیاتر بوون ئایە مناڵ ئێستا خۆشبەختترە؟ چونکە ئێستا بیرکردنەوەکان جیاوازە لەوەتی ئەمە پەیدا بووە و ئەم ئامێرە ئەلکترۆنانە پەیدا بووە هەمیشە داد و بێدادمانە وەکو دایک و باوک. سێگەم بۆ کاتی ئێمە ئەوەندە کیفایەت بووە باشە ئێمە قەناعەتمان بەوە هەبووە کە دڵخۆش بین بۆ شتە سادانە چونکە شتی زیاترمان نەبینی بوو چونکە کرانەوەمان بۆ شتەکان کەمتر بوو بەڵام ئەگەر ئێستا هەمان یاری بخەیتە بەردەست ئەو یاریانەی کە ئێمە یاریمان پێ کردووە بیخەینە بەردەستی مناڵێک ڕەنگە قەناعەتی پێ نەکات، ڕەنگە بە شتێکی زۆر سادەی بزانێ، ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەو زیاتر دنیا، نەک دنیا بینین لە ڕووی ئەزموونەوە، زیاتر شتەکانی بینیوە و سەردەمەکە بە شێوەیەک پێشکەوتووە کە. پێشکەوتووترین یاری لە ڕێگەی شاشەی مۆبایلەکەوە ئەتوانێت بیبینێ. بۆیە ڕەنگە قەناعەت نەکەن بەوەی ئێمە، بەڵام ئەو یاریانەی کە بۆ سەردەمی خۆیان هەیە بێگومان کاریگەری ئەبێت و دڵیان پێ خۆش ئەبێت. زۆر باشە کەواتە من پێم خۆشە وردتر قسە لەسەر کاریگەریەکانی یاری کردن بکەین بۆ مناڵ یاخود جیاوازیەک بکەین بۆ منە مناڵێک ئەم ئامێرە زیرەکانەی پێیە لەگەڵ مناڵێک کە بە کۆمەڵێک کەلوپەل و بابەتی یاریکردنی تایبەت بە تەمەنی خۆی لەبەر دەستیایەتی یاریەکە ئەم دوو جۆر یاریکردنە چ کاریگەریەکی بێت لەسەر هەم گەشەی مێشکی ئەم مناڵە هەم لەسەر لایەنی دەروونی مناڵەکە بە گشتی. بەڵێ ئێمە وەکو پەروەردەکاران لە ناوەندەکانی خوێندنا پێشنیاری ئەوە ناکەین کە زۆرینەی کاتەکان یاریە ئەلکترۆنەکان بخرێتە بەردەستی مناڵان پێشنیاری ئەوەیان بۆ کەین کە لە کەشێکی ئارام و لەسەرخۆیە منداڵان خۆیان بەرجەستەی یاریەکان بکەن هەر وەکو ئەو کاتەی کە ئێمە مناڵ بووین خۆمان بەرجەستەی یاریەکانمان ئەکرد وەکو ئەم سەرە سۆدانەی کە بەڕێزت باسی کرد یان ئەو خەت خەتێن و پەت پەتێنانەی کە ئێمە ئەمان کرد خۆمان physical چۆن ئەڵێم movement مان هەبوو جوڵەیەکی بەرجەستەییمان هەبوو بەڵام تۆ لە بەدیار شاشەیەکەوە تەنها دەستت ئەجوڵێ و مێشکت ماندوو ئەبێ یانی کاریگەریەکی نەرێنی ئەکاتە سەر بیرکردنەوەکانی ئەو مناڵە ئەگەر بۆ ماوەیەکی دوور و درێژ بەکاری بێنین ئێمە ئەوە ڕەت ناکەینەوە کە بڵێین با مناڵ بە هیچ شێوەیەک ئایپاد و مۆبایل بەکار نەیەنێت بەڵام ئەڵێین ئەگەر کەم بکرێتەوە لایەنی باشی ئەبێت نەک لایەنە خراپەکانی کە زۆر زیاترە بۆ ماوەیەکی خراپ بەکار باشە ئێوە ڕێنمایی دایک و باوکەکەن لە چ تەمەنێکەوە ئاساییە بەپێی ئەو کاتەی کە دانراوە بتوانێت ئامێری زیرەک بخەنە بەردەم منداڵەکانیان؟ ئێمە تەنها لە یەک کاتا ئەتوانین بڵێین ئاساییە ئەگەر پێداویستیەکانی پێ پڕکاتەوە بۆ نمونە مامۆستا ئەرکێکی ماڵەوەی پێ ئەسپێرێت ئەتوانێت سوود لە ئایپادەکەی وەربگرێ ئەگینا وەکو ئەوەی کە بڵێین با ئایپاد بەکار بێنێت لەبەرئەوەی پێویستیەتی لە خوێندنگە شتی وای پێ ناڵێین چونکە ئەزانین ئەمە پەروەردەیی نییە. جا هەر پێش خوێندنگەش بەڕاستی ئێستا مناڵ لە تەمەنێکی زۆر زۆر مناڵیەوە من بینیومە مناڵی شیرە خۆرە بەڕاستی ئەم ئایپاد و مۆبایل و ئەم ئامێرە زیرەکانە بەکارێنن ئەمانە هیچ کاریگەریەکی خراپێ بێ دواتر؟ بێگومان تەنانەت کاریگەری لەسەر قسەکردنی مناڵەکەشە بێ کاریگەری لەسەر هەڵسوکەوتی ئەو مناڵەشە بێ لە توێژینەوەیەکا دوو مناڵیان بەراورد کردبوو بە یەکتر یەکێکیان تەنها بە بە دیار شاشەی تەلەفزیۆنەوە دائەنیشێت و ئەوی تریان خۆی یاری ئەکات بە فیعلی یاری ئەکات. ئەو کەسەی کە تەنها بە دیار شاشەکەوە دائەنیشێت زۆر نامۆیە، نە ئەتوانێ قسە بکا نە جوڵەی ئاساییە، بەڵام ئەوی تر زۆر پڕ ژیانە، یانی هەست دەکەی ئەمە مناڵێکی تەندروستە، بەس ئەوی تریان وڕ بووە بە دیار شاشەکەوە، یانی نە ئەتوانێ قسە بکا نە communication ی هەیە. ئەمە چۆن لە دایک و باوک تێبگەینین کە ئەو یاریانە بخاتە بەردەستی منداڵەکەی کە گەشەی زیا ئەکا؟ تۆ ئەڵێی هەندێک یاریمان هەبوو کاتی خۆی ئێمە فیزیکی خۆمان تیایە. بەڵێ. یانی دەستمان هەبوو لە دروستکردنیان. ئێستا بەراورد بەم یاریانە هەندێک یاری هەیە بابەتی پەزڵ و ئەوانەی کە ژیری منداڵ زیاد دەکەن. چۆن ئەم هۆشیاریە لە دایک و باوک بگەینین کە ئەم جۆرە یاریانە بخەنە بەردەستی منداڵەکانیان؟ زین کێشەکە لە چیە؟ کێشەکە لەوەیە کە بەشێکی زۆر لەو دایک و باوکانەی کە ئایپاد و مۆبایل ئەخەنە بەردەستی مناڵەکانیان بۆ ئەوەیە کە خۆیان کاتەکەیان بۆ بگەڕێتەوە ئەڵێ با مناڵەکەم بێدەنگ بێت با نەگری سەعاتێک ئیسراحەت کەم مێشکم ئیسراحەت بکە زۆر باشترە وەک لەوەی کە بەردەوام بگری ئەو وەکو هۆکارێک بەکاری ئەهێنێ بۆ بێدەنگکردنی مناڵەکەی بەڵام لە ڕاستیا ئەم مناڵە پێویستی بەوەیە کە کات بە فعلی کات بەسەر بەرێت لەگەڵ دایک و باوکیا ئەگەر بە شتێکی زۆر سادەش بێت ئەتوانیت کاتەکە لەگەڵ مناڵەکەتا بەسەر بەریت بەڵام دووری خەیتەوە لە ئایپادەکە. واتا گرنگیشە دایک و باوک خۆی بەشدار بێت لەگەڵیا بۆ نمونە یاریەکی پەزڵە یاریەکی ژیریە خۆی لەگەڵیا سەرقاڵ بێت. زۆر زۆر گرنگە. من جار جار دۆمینە دەرەکەم لەگەڵ مناڵەکانما یاری دۆمینە ئەکەین ئەمە ڕاستە یارەکەی گەورەیە بەڵێ. بەڵام ئەوەم فێر کردووە کە ئەبێ ژمارەکان بنێ بە ژمارەکانەوە خۆ نا جارێ لە فەلسەفەی دۆمینە تێنەگەیشتووە چییە و چی نییە. تەواو. ئەمە گرنگە بۆ ئاوا دانیشین خۆمان تەرخان بکەین بۆ مناڵەکان. هەر ئەوەندە بەسە کە تۆ لەگەڵیایت یانی باوەڕکە گرنگ نییە بزانێ ئەبێت ژمارەکان چی ڕاستە و چی هەڵەیە ئەوەنەی کە بوونی تۆ لەگەڵیایت کە مناڵەکەت لە یادەوەرییا ئەمێنێتەوە ڕۆژێک لە ڕۆژان باوکی لەگەڵیا بووە لە کاتێکا ئەم یاریی کردووە و یارییەکە بە چێژتریش ئەبێت و هیچ کاتێکیش بیری ناچێتەوە. باشە ئەی چی بۆ مناڵێک بە جۆرێک لە جۆرەکان هەست کەی بە تەواوەتی ئالوودە بووە بە دیار ئەم ئامێرە زیرەکانەوە دایک و باوک چۆن بتوانێت هەنگاو بنێت وردە وردە ئەم ئامێرە زیرەکانە لە مناڵەکەی دوور خاتەوە ڕایبێنێت لەگەڵ ئەم یاریانەی کە لەبەر دەستیایەتی و هەروەها دایکەکە یان باوکەکە وەکو ئاری باسی لێوە کرد خۆیان. کات تەرخان کەم بۆی کە لەگەڵ مناڵەکانیان یاری بکەن ئەو میکانیزمە چۆنە کە من بتوانم ئامێرە زیرەکان وردە وردە کاتەکەی کەمتر کەمەوە بۆ ئەوەی کە منداڵەکەم تەندروستیەکی باشتری هەبێ؟ دوو جۆرمان هەیە، جۆرێکیان ئەوەیە کە لە قۆناغێکی مەترسیدارە و بە هیچ شتێک ناتوانرێت چاک بکرێتەوە ئیلا ڕاوێژکاری کۆمەڵایەتی نەبێت، ئەوەیان کە بەداخەوە هەستی پێ ئەکەین کە ڕێژەکەی زۆرە لەبەرئەوەی هەر لە مناڵیەوە وا ئەوە نیشانەکانی چۆنە کە یانی ئیتر ئەمە قۆناغەکەی مەترسیدارە و پێویستە کە ڕاوێژکارێکی دەروونی بۆ نمونە ئەم مناڵە ببینێت یاخود ڕاوێژکارێکی پەروەردەی ئەم مناڵە ببینێت و دووری خاتەوە ئەو مناڵە پەیوەندی نامێنێت پەیوەندی لەگەڵ هاوڕێکانیان نامێنێت ئەگەر بچێتە قوتابخانە مناڵێکی گۆشەگیر دەرەچێت لە سوچێکا دائەنیشێت کاردانەوەی بۆ وەڵامەکانی مامۆستا نابێ بۆ پرسیارەکانی مامۆستا نابێ لە کاتی rest ەکانا لە کاتی پشوەکانا حەز بە یاری کردن ناکات لەگەڵ هاوڕێکانیا ئەم لە سوچێکا دائەنیشێ چونکە لە خوێندنگە ناتوانێت مۆبایلەکەی بەکار بێنێ قفڵە بێت ئەم مناڵە ناتوانێت هیچ شتێ بکا ئەمە ئەمە قۆناغە مەترسیدارەکەی و قسەکردنیشی قسەکردنێکی ڕەوان و جوان نییە ناتوانێت ڕستەکان پێکەوە کۆبکاتەوە گرێیان با بەیەکەوە بەڵام قۆناغێکی ترمان هەیە کە ئاساییە یانی ئەتوانرێت دایک و باوکەکە ئیشی لەسەر بکەن کە وردە وردە دووری بخەنەوە ئەتوانن خشتەی بۆ دانێن زۆر ئاسانە ئەمە خشتەکە ڕۆژی شەمە هەر بەیەکەوە بۆ ئەوەی کە مناڵەکە هەست بکا خۆی دەستی هەیە لەم کارەیە بە مناڵەکەم ئەڵێم وەرە با خشتەیەکی هەفتانە دانێن ڕۆژی شەمە با بچین بچین بۆ کوێ ئەچین بۆ نمونە بۆ یاری یاری مناڵان بۆ یاریگایەکی مناڵان ڕۆژی دووشەمە پاسکیل لێ ئەخورین ڕۆژی سێشەمە وردە وردە وای لێیە بە تێپەڕبوونی کات ئیتر لە شاشە دوورەکەوێتەوە خۆی بەرجەستە لە ژیانا active ترە بێت. باشە خاتوو شنێوێ لەم توێژینەوەیەک بخوێنەوە باس لەوە کە لەم سەردەمەی تەکنۆلۆژی و پەیدابوونی ئەم بابەتانەی ئامێرە زیرەکەکان وای لێهاتووە بێت دایکان و باوکان خۆیان لەبەر مەترسی ئەم بابەتانە خۆیان یاریەکان بۆ مناڵەکانیان دیاری بکەن توێژینەوەیەکی تریش ئەڵێ نەخێر ئەبێ منداڵ خۆی دەستی هەبێ لە دیاریکردنی یاری بۆ خۆی. ئەخر یاری ئەرک یاری ئەلکترۆنی مەبەستە؟ نا مەبەستم لە ئەو یاریانەی کە بوکەڵە و ئەم بابەتانەیە کامیان یانی دروستترە یانی ئەبێ بەڕاستی هەردووکی هاوسەنگ کەین یان ئیختیارەکە بەینە دەست مناڵ خۆی؟ ئێمە وەکو پەروەردەکاران شتێک زۆر بەلامانەوە گرنگە کە ڕۆڵ بین بە مناڵ ڕۆڵ بین بە خوێندکار بەڵام نەک بەبێ هیچ چاودێری کردنێک یانی هەموو کاتێک پێویستە کە گەورەکان چاودێری مناڵەکان بکەن بەڵام بە شێوەیەکی لێزانانە و زیرەکانە کە ئەو مناڵە هەست نەکا کە کۆنتڕۆڵ کراوە چونکە مرۆڤ بە سروشت حەزی بەوە نییە کە کۆنتڕۆڵ بکرێ حەزەکا ئازادیەکی ئازادیەکی خۆی هەبێ کە بتوانێ خۆی بڕیار دەربێ لەگەڵ مناڵەکانا ئەمە ئەمە شتێکی ئاسانە یانی وەکو گەورە نییە بڵێی کۆنتڕۆڵ کردنی زۆر زەحمەتە ئەتوانین چاودێریان بکەین و ئەتوانین چاودێر بین بەسەر ئەوەی کە چ یارییەک هەڵئەبژێرین و بۆچی ئەم مناڵە حەز بە هەڵبژاردنی ئەم یاریە کا بەس حەز بە هەڵبژاردنی ئەوەی تر ناکا هەڵبەتە ئەبێ هۆکارێکی ئەمە لە ڕووی دەروونیشەوە بێ حسابی بۆ بکرێ وا نییە؟ بێگومان یانی کە کە ئەزانی شتێک مەترسیدارە حەزەکەم نمونەیەکتان بۆ بگێڕمەوە لەسەر ئەوە مناڵێک هەبووە حەزی بە وێنەکێشان بووە بەڵام سەرجەم وێنەکانی وێنەی زۆر ترسناک بووە بۆ نمونە چەقۆیەکی پێ لە خوشکەکەی ئەیا بۆ نمونە ئاگر لە ماڵەکە بەر ئەیا. دایک کە کاتێک کە وێنەکانی نیشانی دایک و باوکی ئەیا بۆی کە بزانن جوانە یان نا دایکەکە پێی سەیرە ئەڵێ بۆچی خۆ هیچ دیمەنێکی ترسناک لەم ماڵەیا ڕووی نەیاوە یان ئێمە هیچ شتێکمان باس نەکردووە کە ئەم مناڵە کاریگەریە خراپەکانی لەسەر ئەم مناڵە ڕەنگ باتەوە بۆچی مناڵەکەی من بەردەوام ئەم وێنە ترسناکانە ئەکێشێت دوای ئەوە ڕاوێژی پێ ڕاوێژ لەگەڵ کەسێکی ڕاوێژکارێکی دەروونیە ئەکەن کە بە تەئکیدی ئەم مناڵە دووچاری نەخۆشی دەروونی بۆتەوە، لە تەمەنی حەوت ساڵ بۆ هەشت ساڵە ئەم وێنە مەترسیدارانە ئەگەری ئەوەی هەیە کە زیاتر گەشە بکات لە تەمەنی 14 و 15 ساڵیە بیکا بە فیعلی یانی ئاساییە بێ بەلایەوە. باشە خاتوو شناویا بۆچی زۆر کات ئەبینی مناڵ چەند مناڵێک بەیەکەوە دانیشتوون یاریەکەن بەڵام منداڵێک ئەبینی ناتوانێ بچێ تێکەڵاوی ئەو مناڵانە بێ بە جۆرێک لە جۆرەکان هەستەکەی ئەم مناڵە گۆشەگیرە ئایا چۆن جارێکی تر ئێمە کارێکی لەو شێوازە بکەین کە ئەم منداڵە تێکەڵی منداڵانی هاوتەمەنی خۆی بێ نەوەکو دانیشێت بە دیار ئەم ئامێرە زیرەکانەوە بەس بەوە بە کوردیەکەی خۆمان ژیر بێت و عاقڵ بێت و دانیشێت چۆن ئەم تێکەڵاوبوونە دروست کەین لەگەڵ مناڵەکانە؟ خۆی کەسایەتەکان جیاوازن هەندێک کەس هەیە خۆی کۆمەڵایەتیە زوو تێکەڵ ئەبێت حەزی بە گەشەکردنە حەزی بەوەیە کە هاوڕێی تازە دروست کات بەڵام هەندێک کەسیش هەیە هەر خۆی بە سروشت کۆمەڵایەتی نییە هەر خۆی بە سروشت حەزی لە بێدەنگیە حەزەکا زۆرینەی کاتەکان لە ناو خۆیا بێت نەک لە دەرەوەی خۆیا بێ ئەگەر ئێمە ئەمە تەبان بۆ کەسانی گەورەیە بەڵام بۆ مناڵ چۆن کاری لەسەر بکەین تەنها یانی تاکە شتێک تاکە ڕێگەیە کە بتوانین مناڵ لەو دۆخە ڕزگار بکەین کە زۆر لە ناو خۆیا بێ چونکە بۆ مناڵ بێگومان کاردانەوەی باشی نابێ پەیوەندیە کۆمەڵایەتیەکانە و ئەوە بە بە دڵسۆزی و بە خۆشەویستی هاوڕێکانی ئەبێت ئەبێ هاوڕێکانی کە کەس تۆ کەسێکی کۆمەڵایەتی بیت بێ تۆ لە من نزیک بیتەوە من چونکە خۆم ناتوانم یانی بە سروشت ئەو توانایم نییە بۆیە دایک و باوکەکە ئەبێ هانی مناڵ مناڵەکانی تر بن کە ببن بە هاوڕێ یان خۆیان زۆر زۆر بەشداری بۆنە کۆمەڵایەتیەکانی پێ بکەن کە ئەمە شتێکە لە ئێمەیا کەم بۆتەوە مناڵ زۆر نابەین بۆ بۆنەی کۆمەڵایەتی بەو هۆکارەی کە ئەڵێن با کاتەکەمان بۆ بگەڕێتەوە و خۆمان کات بەسەر بەرین لەم بەینەیا مناڵەکە زیانی بەرەکەوێ چونکە تێکەڵی کۆمەڵگە نەبووە. باشە بەپێی قۆناغەکانی تەمەنی مناڵ ئەبێ یاریش گۆڕانی بەسەرا بێت؟ نەک منێکی گەورە تا ئێستا هەر حەزم لە ئۆتۆمبێلێکی بچووک بێ یانی مەبەستم چییە؟ ئێستا توێژینەوەیەکم لەبەردەستایە کۆمەڵێ خاڵە وەڵایی زۆر زۆر حەزم ئەکرد بیخوێنمەوە بۆ ئێوەش هەم بۆ بینەرانیش ئەگەر هاوڕێیانم بتوانن هەندێک لە دیمەنەکانمان پیشان بەن ئەو دیمەنانەی کە بۆ سلایدی ئەم تەوەرە دامانناوە زۆر گرنگن چونکە دایک و باوک بزانێت لە چ تەمەنێکدا یاری بۆ مناڵ تەرخانەکە ئێستا بۆ نمونە باسی کردوە ئەڵێ بۆ خوار تەمەنی چوار ساڵ ئەو یاریانە گرنگن کە دەنگ و ڕەنگ و ڕووناکییان هەیە چونکە چوار ساڵ زیاتر بابەتی سەرنجڕاکێشی و ڕووناکی و دەنگ کاریگەری لێکات چونکە ئەو کاتە گەشەی زهنی و دەروونی زیاتر باش دەکات لایەنی سۆزداری پتەوەکات وتێتی بۆ مناڵی شەش مانگ بۆ دوو ساڵ ئەو یاریانە باشن کە بتوانێت لێکیان جیا بکاتەوە چاکیان بکاتەوە کۆیان بکاتەوە لە شوێنی خۆی دایان بنێت. بۆ منداڵی سەروو سێ ساڵ توێتی پاسکیلی سێ تایە گرنگی تایبەتی خۆی هەیە لەسەر گەشەی ماسولکە و هاوکات بۆ گەشەی تەرکیز و ڕاگرتنی هاوسەنگی جەستە گرنگە کە سەرنجی مناڵ لەسەر خاڵێک بە تەواوەتی چڕ دەکاتەوە. مناڵی سێ بۆ پێنج ساڵ ئەو کەرەستانەی کە توانای کەشفکردنیان زیاترە وەکو ماڵە باجێنەیە، بوکەڵەیە ئەوەی کە خۆتان زیاتر لەگەڵ مامەڵەمان کرد و خۆشمان بێگومان سەیارەیە، یان دکتۆرێنە و مامۆستایەنە و ئەوکاتەش کە ڕۆڵی کەسێتیەک پێم خۆشە دواتر پرسیاری ئەوەش بکەین یانی ئەو یاریانەی کە ڕۆڵی کەسێتیەک بکەین ئەوان چەند گرنگن کە کاریگە بێ لەسەر داهاتوویان یان یاری چێشتخانە ئەمانە منداڵی شەش بۆ هەشت ساڵ وتێتی ئەمە قۆناغی گەشەی کۆمەڵایەتی مناڵە پێویستیان بەو یاریانەیە کە لەگەڵ هاوڕێکانیانا بە گروپ ئەنجامیدەن یان یاری بێ وتە یان هەڵهاتنی ناوی شتێک ئەو یاریە کۆمەڵانەی کە بە تۆپ ئەکرێت یان یاری پەزڵ بۆ ئەم تەمەنە زۆر گونجاوە وتوتی شەش بۆ هەشت ساڵ بۆ مناڵی نۆ بۆ 12 ساڵیش تێنس گۆڵف تۆپی پێ ئەو پەزڵانەی لە بەشی بچوک پێکهاتوون و ئاڵۆزن و ئەوانە گرنگن یانی هەندێک ئاڵۆز پەزڵەکان کەمێک ئاڵۆزتر کەین ئاودانی گوڵ و حەوزی ماسیش بۆ ئەو تەمەنە زۆر گرنگە نۆ بۆ 12 ساڵ سەروو دوانزەش مایکرۆسکۆپ یان تەلەسکۆپی سادە سێتی کیمیا، پیادەڕەوی، تۆپی پێ، پاسکیل سواری. تر نازانم سەروو دوانزەی باس نەکردووە. ئەمە تا 18 ساڵی مناڵە وا نییە؟ لەگەڵ ئەم بابەتانەیە تۆ خاتوو شناویە؟ بێگومان بە تەئکیدی ئەو لەگەڵ. یاریەی کە باسم کرد ڕۆڵی مامۆستا، من مامۆستام، من شۆفێرم، من شۆفێری تراکتۆرم، من ئاگرکوژێنەوەم، ئەمانە کاریگەریان هەیە لەسەر ڕەنگدانەوەی یان حەزی منداڵ بۆ داهاتوویان؟ بێگومان زۆر زۆر کاریگەری هەیە بەڵام بە جۆرێک نا کە تۆ چۆن ئەڵێ ئەو مناڵە شتێک وێنەیەک لای ئەو مناڵە دروست کەی کە بڵێ ئیلا بێ تۆ ببی بە پزیشک ئەگەر نەبی بە پزیشک ئەوە بەردەوام دایکە و باوکانی خۆشویست تخوا با با هەمووی پزیشک نەبێ هەمووی پێویست هەموو ناکات پیشەکان پزیشک پیرۆزن بێ. بێگومان وایە ئێمە سەردەمی ئێمە هەمووی پێمان وترا یان ئەبێ ببی بە پزیشک یان ئەبێ ببی بە ئەندازیار ڕاست. هەر ئەو دوو پیشەیەمان لەبەر دەستا بوو کە option ی ئێمە بێ بۆ ڕاستە. چونکە گەورەکان ئەو وێنەیان لا دروست کردبووین کە ئەگەر نەبیت بەوە تۆ کەسێکی سەرکەوتوو نیت. بەڕاستی منیش داواکارم لەوەی کە ئیتر ئەم شتە با بڕوات. پێویستە بەپێی توانای ئەو مناڵە و بەپێی خولیای ئەو مناڵە کە ئێمە پێیان بڵێین کە چی باشە و چی باش نییە. یانی هەموو پیشەکان جوانن. بۆچی هەموو کەسێک ببێ بە پزیشک هیچ پێویست ناکا بۆ. با من بێمەوە سەر باسی ئەوەی کە. کاریگەری ئەوە چیە کە تۆ ڕۆڵ ئەیت بە خوێندکارەکان بە تایبەتی لە ناوەندە پەروەردەیەکانا؟ من کاتێک مامۆستا بووم ئەو ئەزموونەم نەبوو کە لەوە تێبگەم مناڵێکی پۆلی چواری سەرەتایی جیاوازە لە مناڵێکی پۆلی حەوتی بنەڕەتی حەوتی کە ئێمە پێمانەوت ناوەندی. هەمان ئەو نوکتەی کە کاتێک دەرسەکەمانە کرد بە یاری، هەمان ئەو نوکتەی کە بۆ مناڵێکی پۆلی چواری سەرەتاییم باسە کرد، ئەوان زۆر پێی مورتاح بوون، زۆر بەلایانەوە شتێکی خۆش و موهیم بوو. بەس کاتێک بۆ پۆلی حەوتەکەم باسە کرد، مامۆستا ئەوە چییە؟ زۆر ناخۆشە. یانی من لەوە تێنەئەگەیشتم کە ئەو تەمەنەکەی جیاوازە، ئەو ئەو یاریەی کە لەگەڵ مناڵێکی پۆلی چوارا ئەیکەی ئیتر سەرنجی پۆلی حەوت ڕاناکێشێ، ئەبێ بەپێی تەمەنەکانیان تۆ بابەتەکان هەڵبژێری. و کاتێک ئێمە کەسایەتین بە مناڵەکان خۆیان هەست بە چۆن ئەڵێ هەست بە گەورەبوون ئەکەن و کاریگەری ئەبێت لەسەر ئەوەی کە تا چەنێک هەوڵ با بۆ ئەوەی کە ببێ بۆ پیشەی کە خۆی ڕۆڵەکەی تیا بینیوە. لە ناوەندەکانی خوێندنا ئەمە ئەتوانرێ بەرجەستە بکرێ. بۆ نموونە لە وانەی ئینگلیزیا ئێمە کارمان هەیە، job، ئەتوانین کە ئەو ڕۆڵە بەین بە خوێندکارەکان بەڵام بە پێی ویستی خۆیان. تۆ حەزەکەی ببی بە چی و پێشی بڵێیت بۆچی حەزەکەی ببی بۆ شتە. لە باخچەشا ئێستا ئەکرێت خۆشبەختانە ئەیبینین لە باخچەکانا لە پەیمانگەکانا ئێمە بەڵێ ئێمە لە پەیمانگەکەی خۆمانا ئەو کارانە ئەکەین بۆ مناڵەکانمان کە ئەڵێن حەزتان لە چییە؟ ئەمڕۆ هەر یەکە و ڕۆڵی ئەوە وەرەگرێ بەڵام باسی ئیشەکەش بکە یانی بۆ ئەوەی کە هەندێک فێربوونی تیا بێ هەر زۆر باشە کەواتە بەپێی تەمەنی مناڵەکان گرنگە کە یاریەکان دیاری بکەین بابەتێکی تر هەیە ئەڵێن مناڵ هەتا تەمەنی دوو ساڵی بۆ نمونە یاریکردنی مناڵ کراوە بە چوار قۆناغەوە بۆ نمونە یەکێک لە قۆناغەکان ئەوەیە ئەڵێ مناڵ هەتا تەمەنی دوو ساڵی خۆیان بە تەنیا یاریەکەن بۆ نمونە تێکەڵی مناڵی تر نابن ئەمە بابەتێکی نۆرمەڵە کە ئەگاتە چوار ساڵی ئینجا وردە وردە مناڵ فێری ئەوە بێت کە تێکەڵاوی مناڵەکانی چواردەوری بێ ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا ئەمە بەم شێوازەیە بۆی ئەگەر دایکێک مناڵێکی دوو ساڵ سێ ساڵی هەبێت تێکەڵی مناڵێکی تر نەبێ ڕاستەوخۆ بیری بۆ بابەتی خراپ نەچێ بڵێ مناڵەکەم ڕەنگە گرفتێکی هەبێ بۆیە تێکەڵاوی مناڵەکانی تر نابێت ئایا لە ڕووی پەروەردەییەوە ئەم بابەتی من باسم لێوە کرد تا چەند دروستە؟ من ناتوانم قسە لەسەر ئەو بەشەی بکەم کە پەیوەندی هەیە بە لایەنە دەروونیەکەیەوە، ئەوە بەجێ هەڵیم بۆ کەسانی پسپۆڕ لەو بوارەیە، بەڵام لە لایەنە پەروەردەیەکەوە ئەتوانین ئەمە پۆلێن بکەین بۆ بازنەکان، کۆمەڵە بازنەیەک، یەکەم بازنەی خێزانمان هەیە، ئنجا بازنەی کۆمەڵگەمان هەیە و مناڵ کە سەرەتا لە دایکە بێت بێگومان ئەو حەنوون و سۆزەی کە بۆ دایکی هەیەتی بۆ دراوسێکەیان نیەتی، بۆ هاوڕێکەی نیەتی، هەر هاوڕێی نیە. بۆیە بازنەی سەرەتایی کە لە مرۆڤە ئەو بازنەی کە کێشراوە بە دەوری مرۆڤە بازنەی خێزانە، بۆیە ئاساییە ئەگەر مناڵێک هەتا دوو ساڵ، من ناڵێم چوار ساڵ چونکە چوار ساڵ تۆزێک گەورەترە، تا دوو ساڵ و سێ ساڵیش تەنها هۆگری دایک و باوکی بێ، تەنها هۆگری کەسە نزیکەکانی خۆی بێ، خوشک و براکانی، بەڵام لە دوای چوار ساڵەوە ئنجا بازنە کۆمەڵایەتیەکە دەست پێکا. کە ئەمە ئەرکی خێزان و دایک و باوکە کە ئیتر وردە وردە ئەو بازنەی بۆ بکەنەوە، ئەو دەرگایە بکەنەوە کە پێویستە ئەم مناڵە وەکو تاکێک وردە وردە بچێتە ناو کۆمەڵگەوە. کۆمەڵگاکەی زۆر بچووکە، لە هاوڕێکانیەوە دەست پێ ئەکا، لە کوڕی پوور و کچی خاڵ و ئەمانەوە دەست پێ ئەکا، ئنجا وردە وردە ئەتوانێت خۆی گەشە بکات و بچێتە ناو کۆمەڵگەوە. باش ئێستا کۆمەڵگەی ئێمە وەکو دواین پرسیار ئەگەر من ئاڕاستەتی کەم خاتوو شناویە، بەرەو کوێ ئەڕۆین؟ بەرەو کام ئاقاری ڕاستیان ئەڕۆین؟ بەرەو تەکنەلۆژیەکەوە ئەڕۆین یاری فێری لایەنە تەکنەلۆژیەکە بکەین؟ چونکە هەندێک جاریش پۆزێک هەیە لەنێو دایک و باوکا مناڵەکەم ئازایە ئاوا توانێ یاری ئەلکترۆنیەکان کە ئاوا توانێ مۆبایل و ئایپۆد بەکار بێنێ یانی ئەم ئەم بابەتەش هەیە یانی من بەداخەوە کە ئەو دەستەواژەیەم بەکارهێنا بۆی زۆرمان پێ ناخۆش بێ لە لایەکی تریشەوە دیوە ڕاستەکەش ئەوەیە کە ئێمە باسمان کرد تۆ چۆن مناڵ بە پێی تەمەنەکەی خۆی یاری بخەیتە بەردەست. کۆمەڵگای ئێمە زیاتر هەستەکەی بەرەو کامیان ئەڕوات؟ ئەگەر ئاوها بێت کەی بڵێین stop؟ کە بە لایەنە خراپەکەیا ئەڕوات. ئەو پۆزەی کە باسیشت کرد بۆچی ئێمە بۆچی هەندێک خێزان شانازیەکا بەوەی کە مناڵەکەی ئایپا ئەتوانێ ئایپاد و مۆبایل بەکار بێنێ بەڕاستی ئەمە جێگەی شانازی نیە چونکە automatically ئێمە ئەتوانین ئەو ئەو شتانە بەکار بێنین کە بەدەستمان گەیشتوون یانی هیچ زیرەکیەک و توانایەکی تیا نییە بەڵام لەبەرئەوەی بۆ گەورەکان بۆ دایک و باوکەکە ئەمە شتێکی زۆر تازە بووە چونکە لە دنیای ئەوانە ئەم شتانە نەبووە ئێستا کاتێک مناڵەکەی بۆ تەمەنە بچووکەوە ئەتوانێت ئەزموونی ئەوە بکا بەلایەوە شتێکی زۆرە. ڕاستە. یانی ئەها چون جیاوازی جیاوازی تەمەنەکان هەیە جیاوازی age ەکانمان هەیە لەم لەم کاتەیا بەڵام خۆشبەختانە هەندێک خێزانیشمان هەن کە ڕێژەکەیان کەمە. زۆر دوورن لە یاری ئەلکترۆنیەکان، زۆر دوورن لە دنیای تەکنەلۆژیا بۆ مناڵەکانیان. هیوادارین ڕێژە کەمەکە زیاتر بێت. بەداخەوە کە ڕێژە خراپەکە زۆرترە. زیاترە. بەداخەوە. دەست خۆش بێ. زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانە خاتوو شناویە. ماندوومان کردی دەست خۆش. ئەوانەی کە باسمان کرد لێرە دایکان و باوکان بە هەندی وەربگرن چونکە مناڵ تۆ دەبێ ئاڕاستەی کەی نەک ئەو تۆ ئاڕاستە بکا. ئێستا هەندێک مناڵیش هەیە بەخوا دایک و باوک ئاڕاستە ئەکەن. دایک و باوک ئاڕاستە ئەکەن ڕاستە.